دوابەدوای دابەزاندنی ئەپی سمارت بۆ ناو مۆبایلەکەت و پاش کردنەوەی ئەپەکە، دوو هەڵبژاردەت دێتە بەردەست کە بریتین لە چوونە ژوورەوە لە ڕێگەی ژمارە مۆبایلەکەتەوە یان وەک میوانێک بەردەوام بیت. ئەگەر وەک میوانێک بەردەوام بیت، هەموو زانیارییەکانی ئەم ئەپەت بۆ بەردەست دەبن، هەر وەک کەسێک کە لە ڕێگەی ژمارەی مۆبایلەکەیەوە چووبێتە ناو ئەپەکەوە، وەک سەنتەر و جیاوازییەکان و پزیشکە پسپۆڕەکان و زانیاری زیاتر و وردتر. وەک ناوی پزیشک و پسپۆڕی پزیشک و ئەو حاڵەتانەی کە پزیشک دەیبینێت، پلەی زانستی پزیشک و ڕۆژانی بینینی چارەخوازان و ناونیشانی تەواوی کلینیک و ژمارەی پەیوەندی. بەڵام لە کاتی سوودوەرگرتن لە خزمەتگوزارییەکان، وەک چاوپێکەوتن لە ڕێگەی ئۆنلاینەوە، واتە ئەو کاتەی پێویستت بە ناو تۆمارکردن دەبێت لای پزیشکێکی دیاریکراو، لەم حاڵەتەدا پێویستە ژمارەی مۆبایلەکەت داخڵ بکەیت، واتە پێویستە بگەڕێیتەوە بۆ پەڕەی سەرەکی و لە ڕێگەی ژمارەی مۆبایلەکەتەوە هەژمارێکی تایبەت بە خۆت دروست بکەیت. لەم شوێنەدا پێویستە ژمارەی مۆبایلەکەت بنووسیت. پاش داخڵکردنی ژمارەی مۆبایلەکەت بە نامەیەک کۆدی پشتڕاستکردنەوە دەگات بە دەستت. دوابەدوای نووسینی ئەم کۆدە هەژمارێکی تایبەتت بۆ دروست دەکرێت لەناو ئەپی تاوەری تەندروستی سمارتدا. پیرۆزە! ئێستا تۆ بوویتە خاوەنی هەژمارێکی تایبەت بە خۆت لە ئەپی سمارت. ئێستا ئەگەر بمانەوێت لەلای یەکێک لە پزیشکە بەڕێزەکان سەرەیەک تۆمار بکەین، واتە ناوی خۆمان تۆمار بکەین لە ڕۆژ و بەروارێکی دیاریکراودا، ئەوا ئەم پەڕەیەمان بۆ دەکرێتەوە. هەر یەکێک لەم ستوونانە بریتین لە ڕۆژەکانی هەفتە کە بەردەستن بۆ چاوپێکەوتن. هەر ڕیزێکیش بریتییە لەو کاتەی کە بەردەستن بۆ چاوپێکەوتن لەو ڕۆژەدا. لە کاتی دیاریکردنی کاتی چاوپێکەوتندا، پێویستە ئاگاداری ئەم تێبینیە بیت کە دەڵێت، سڵاو بەڕێزم، سوپاس بۆ بەکارهێنانی ئەم خزمەتگوزارییە، کە لە ئێستادا ئەم خزمەتگوزارییە لە ژێر تاقیکردنەوەدایە لە پێناو هەڵسەنگاندنی، ڕەنگە بەم هۆکارە کاتی بەڕێزتان لە کاتی سەردانیکردن گۆڕانکاری بەسەردا بێت، لە هەر کەموکوڕییەک ببورن. دەتوانیت تێبینی تایبەت بۆ سکرتێری پزیشکەکەت بنووسیت، پاشان داوات لێدەکرێت کە ئەو هەژمارە دیاری بکەیت کە دەتەوێت کاتی چاوپێکەوتنی بۆ بنووسیت، وەک هەژماری خۆت یان هەژمارێکی نوێ بۆ کەسە نزیکەکانت. ئێستا تۆ توانیت بە سەرکەوتوویی کاتی چاوپێکەوتن لای پزیشکەکەت تۆمار بکەیت. پاش ناو تۆمارکردنت، ناوت دەچێتە لیستی چارەخوازان لای سکرتێری پزیشکەکەت. ئێستا بە سەرکەوتوویی ناوتان نووسراوە لە کلینیکی پزیشکەکەتدا. پاش ناو تۆمارکردن، گەر کاتی چاوپێکەوتنت نزیک بوویەوە، لەلایەن ئەپەکەوە ئاگادارکردنەوەت بۆ دەنێردرێت بۆ لەبیرنەکردنی کاتی سەردانیەکەت. گەر ویستیشت چاوپێکەوتنەکە دوابخەیت بۆ کاتێکی تر کە بۆت گونجاو بێت، دەتوانیت بچیتەوە سەر کاتی چاوپێکەوتنەکەت و پەنجە لەسەر هەڵبژاردەی هەڵوەشاندنەوە دابگریت. هەر کاتێکی تر کە بۆت گونجاو بوو، دەتوانیت لەسەر پەڕەی سەرەکی پزیشکەکانمان ببینیت و گەر ئارەزووت کرد ڕاستەوخۆ بە گەڕانی ناو پزیشکەکەت بدۆزیتەوە. سمارت وەرچەرخانە.